من ناوم ئادەم محەمەد بن عوسمانە، لەدایک بووی ساڵی 1972 لە گوندی باوەقوب، ناحیەی دێگەرە، قەزای کوێ سەر بە پارێزگای هەولێر لەدایک بوویمە. لە گوندی نیشتەجێ بووین و خەریکی مەڕداری و فەلاحەتی و حەیوانداری بووین. ساڵی 88 بە حادیسەی ئەلغامی هەردوو قاچەکانم لەدەست دا و. علیکم سلام و رحمە اللە. وەڵا ئیتر ئیشی من لەگەر زیاتر ئاگر و ئاسنە، یعنی ئیشی لەحیم و کۆسەرە و لەحیم و ئیتر زەردە و کاربۆن و ئۆکسجین و ئەو بابەتانە. بەردەوام دەستکاری وردە ئیشم کردیە، بەڵام وەکو بەڕەسمی لەو ئیشەی دەیکەم لە ساری 2006 بەدواوە دەستم بەو ئیشەی کردیە و ئەو ئیشەم کردیە. لەبەر ئەوەی بە منداری تەماشام نەکردیە حەزی منداری، ئێستاش هەر حەزم لێیە، ئەو حەزەم هەر هەیە. وەڵاهی فەیسبووکم بە ڕەشم کردەوە. باپیرم هەر دەستی وەستایی هەبوو، بابم دەستی وەستایی هەبوو، لەمارێ کەرستە و کەلوپەلی ئەو سەردەمیمان هەبوو، یانی هەر سەردەمی خۆی. ئیتر ئەمنیش زۆرم حەز لەو پیشەی ئاسنگەری بوو، بەتایبەتی یانی ئێستا ئاسنگەری هەیە ئەوەی بە چەکوچ و کوورە و زۆرم حەز لێ بوو، بەس کە تەماشام کرد بە تەنێ پێم نەدەکرا، جێ و ڕێیەکەم هەو نەبوو، زیاتر هۆکار جێیەکە بوو نەمتوانی یانی ئاسنگەری دابنێم. ئەوجا ئیتر ئەو ئێستا ئەو هوردە ئیشانە ئیشی لەحیم و حەدادی و ئەو شتانە ئەو وردە ئیشانە دەکەم، ئیتر زستانان خەریکی سۆبە چاکردن و شتی وا دەبین. بەخوای ئەتو برێی بەربەست دروست نابی، جار هەیە ئیش لۆ کەسی بە قاچیش بەربەستی لۆ دروست دەبی، بەڵام ئەمن وەکو ئیشەکەی خۆم ئەوها باشم هەتا حەدێک پێی مورتاحم و بەربەستم لۆ دروست نەبوو، ینی دە دروست دەبی وەکو پێویست. جار هەیە کوڕەکەم ئەگەر لە ماری بێ، کوڕەکە لە مار نەبی، دایکی یانە کە مندارەکان کە ئەوان کە پارسەرنە، ئەگەر پێویست کە بانگیان دەکەم هاوکاریم دەکەن. سنیش پەنەڵی دانێن هەم بۆ گەرمی و ساردی باشە. ئەوەیشی شباب توکەم هەرچیان تێرە منیش پێک دێت. خێزانم پێکهێنا و کەوتمە سەر پێی خۆم و ئیتر ئینسان هەر وایە دەبی کەسابەتەک بکا، ئیشەک بکا، نەبتە بار بەسەر سەری خەڵکیەوە ئەگەر کەم ئەندامیش نەبی. ئیتر ئەمش ویستم لەو ڕێگەیەوە نەممە ئەرک بەسەر شانی کەسەوە، ببمە ئەزیەت و ئازار بۆ دەور و بەرم، یانی دەستم دا ئەو ئیشەی و الحمدللە هەتا حەدەک تێیدا سەرکەوتوومە. قسەکی کوردەواری قەدیم هەیە دەرێ کاسبکاری مارێ خۆت خۆشەویستی خەرکی، واتە تو ئیش لۆ خۆت دەکەی، کەسابەت لۆ خۆت و مارمدار دەکەی، خەڵک خۆشی دەوێی هەوڵ بدە، چونکە خوای گەورە وەی کردیە پیاو ئیشکەر و کاسبکەرە نەک هەر ڕسق خۆر بی، وەکو کوردەواری قەدیم دەرێ پیاو بای دەرێ، واتە پیاو نابی هەر لەبارە بی، پیاو بستە دەرێ و کەسابەت بکا و هەوڵ بدە. بڕیارمان دا لەگە برادەرەکی مانگی دە بڕۆن یەک مانگی نەینەوە، یانی بچین عومرەی بکەین، بچینە خزمەت پێغەمبەری صلی الله علیه وسلم کە تا 10 ڕۆژ زیاتر لە خزمەت پێغەمبەر بمینینەوە صلی الله علیه وسلم لە شاری مەدینەی پیرۆز. حەجیش وەڵی چەند جار ناوی خۆم نووسێ لۆ حەجێ، بەڵام خوای گەورە نەیکردە قسمەت. ان شاء الله ئەگەر خوای گەورە لۆم ئاسان کە نیەتم وایە بچم ان شاء الله لۆ نوێژە فەرزەکان دەچمە مزگەفتی، پێشتر دەچووم بانگم دەدا، ئەگەر مامۆستای و ئیمام و پێشنوێژ لەوێ نەبی جار جارە ئیمامەتی دەکەم. ئەبا هەیە دێ دەگەڕێ لە برندی دەگەڕێ، کاکە تەماشای من بکە بزانە من چەند برندم ئەوەندە، یان دەبینیشتم شتێک دەست دەگاتێ لەسەری دادەنێت دەگەڕێم نایبینمەوە، وەختێکی لە شتێکی دەگەڕێم ماوەی دانێ. قەزیەی مشتەریش ئەوە عایدی رب العالمینە، ڕزقەکەی دەنێری، یانی ئینسان جارێک بۆ کابرا لۆ دوو شیش لەحیمی کارەبای ولدنی لە محلەچکە ڕاهاتیە، یانەکە لە بۆ هەندێک لەحیمی زەردە، یان کابرا ئیشێکە وەلێ حاسب بووە چوزێ کن چەند وەستایەک وتیان وەڵاهی ئەو ئیشە بەمە ناکرێ یان ناکرێ ناردیتیانە کە من. وعلیک السلام و رحمة اللە. یاخوا بەخێرێ.